مامە ڕیشە کوڕی بابە گۆرگۆڕ ڕێگە چۆلکەن هەسنە سەر پێ وا ئەسپێشی سپیاڵ سوور لە پێدەشتی کەرکووکەوە ئەحیلێنێ و بۆ ئێرە دێ ڕێگە چۆڵکەن هەسنە سەر پێ وا ئەسپێکی سپیاڵ سوور لە پێدەشتی کەرکووکەوە ئەحیلێنێ و بۆ ئێرە دێ ئەی ئەسپەکەی تەوێڵ ماروی گەرمیانم ئەوەی بەفر و گڕ و شەپۆڵی ناسی بێ ئەوەی شمشێری بروسکە و باو بۆرانی شێوی دیبێ تۆ ئەناسێ ئەی ڕەشە بای لە پاشکۆدا خۆر سوار کرد و ئەوەی جارێ گوڵاڵە سوورەی چاوڕەشی ڕەحیم ئاوا و منداڵانی سەر قۆچکەتاشی لەیلان و چێڵگەی برسی دووزی دیبێ تۆ ئەناسێ کۆبنەوە و هەستنە سەر پێ سەر هەڵبڕن بازێک شەڵاڵی خوێناوە و تۆزێکی تر بەم ناوەدا تێ ئەپەڕێ ڕوە و قەندیل بەسەر هەورازی شەختەدا نزم مەفڕێ هەتا ئەگاتە سەر لووتکە و ئەچێ لەوێ لە پەڵە خوێنی نازمدا بە هێواشی ڕاکشێ ڕێگە چۆڵکەن هەستنە سەر پێ زریان گڤەی ون کردووە و بۆیە گەڕێ گەرمیان کوورەی کاوەیە و جۆش دراوە تەماشاکەن هەرچی گردۆڵکەی پێدەشتی لەش جنراوە وەکو دایکانی وڵاتم پنچکی قژ و ئەگریجەی گژ و جیایان لە ملیاندا ئاڵۆسکاوە مامە ڕیشە ئەی پڵنجی چنگ بە گڕی گەرمیانم بەیتی تازەی توحفەی ئەمڕۆی کوردستانم لە ماڵانی گوند بە گوندی هەڵقرچاوە تۆ قوتیلکەی بەرهەیوانی داسی دروێنە و هەتاوی سەر بانێژەی زستانانی مانگە شەوی هێشوی ڕەزی هاژەی چەم و وژەوژی دارستانی ئاگری شوانی وەکو باران وەکو کانی وەکو دەغڵودان خۆشەویستی تۆ کوڕی بابە گوڕگوڕی داستانێکی سەدەی بیستی